زکات یەکێکە لە پێنج ڕوکنە سەرەکیەکانی ئاینی ئیسلام. لەسەر هەموو موسڵمانێک پێویستە جێبەجێی بکات ئەگەر سەروەت و سامانەکەی بگاتە ئەواستەی ئیسلام دیاری کردووە. دەیان ئایەت و فەرموودە لەسەر زەکات هاتووە بۆ ئەوەی ئەو جیاوازیە گەورەی لە نێوان هەژاران و دەوڵەمەندا لە کۆمەڵگادا کەم بێتەوە و گیانی هاوکاری لە نێوان تاگەکاندا زیاتر بێت. لە ئیسلامە زەکات هەیە. ئەگەر زەکات بئیرێت بە حەیاتی فەقیر نامێنن، نەک لە وڵاتە، لە سەرانسەری جیهانە فەقیر نامێنەوە، دڵنیا بلەوە. بەس تۆ زەکات بیرە بە عەدالەتی، کابرا سەحەبی سەد دەفتەرە، سەحەبی دە ملیۆن دۆلارە، تۆ هەموو زەکاتەکەی لێ دەربکات بە عەدالەتی دابەشیکا، بەسەر ئەو فەقیر وێژارە بە حەیاتی فەقیر نامێنن. بەعزەیەکی ئالە مزگەوتی گەورە ئەڵینە ئەکەونە شوێنی پارە تەوزعەکای ئاب سواڵکرانەوەکەی زەکات دەرەچێت. زەکاتەوە بێبێکێ نوێژ و ڕۆژوو بکات، بێبێکە کە بزانی مسلمانە، خۆ زەکات و سەرفیدرەوە بە ئاسانی لە کۆڵە نابێتەوە. وتاربێژی مزگەوتی گەورەی شاری سلێمانی کە بەهۆی پێگە ئاینیەکەیەوە لە نزیکەوە ئاگای لە حاڵی مسلمانانە، پێی وایە بارودۆخی خەڵک زۆر خراپە و ئێستا باشترین کاتە بۆ ئەو کەسانەی کە زەکاتیان لەسەرە و توانای بەخشینیان هەیە. ئێستا ئێمە لە کات و ساتێکین کە خەڵکەکە ئەوە تاکە قەدەغی هات و چۆنە بوو، خەڵک زۆر محتاجە، خەڵکێکی زۆر بێتوانایە. ئەوانەی کە پارە و پارەیان هەیە، ئەوانەی کە توانای ئابوووریان هەیە، ئێستا لەم کات و ساتەیە خێر و خێرات بکەن، کارێکی زۆر باشە، هەم لە ڕەمەزانە بە فەرزێک بۆیان حسابەکرێ و هەم ئێستا لە کاتی خۆیەتی کە خەڵکەکە پێویستە. تا ئێستا لایەنێکی فەرمی ئەرکی کۆکردنەوە و دابەشکردنی زەکات لە ئەستۆ ناگرێت، بۆیە زۆر جار بە یەکسانی ناگاتە هاوڵاتیان. بەڕێوبەری چاودێری کۆمەڵایەتی سلێمانی پێی باشە لە ڕێگەی سندوقێکەوە پارەی زەکات کۆ بکرێتەوە بۆ ئەوەی بە یەکسانی بەسەر کەسانی هەژاردا دابەش بکرێت. هەر هاوڵاتیەکی تر ملیۆنێک زەکاتیە بێ، 50,000 فەقیر، 50,000 یەکێکی تر ژیانی کەسەکە ناگۆڕێت. بەڵام ئەگەر مؤسسەیەک بێت ئەم ساڵ ژیانی مەسەلەن 500 خێزان بکاتە ئامانج، بەتەواوەتی ڕزگاریان کە ئیتر ساڵێکی تر پێویستی بە زەکات و خێر و سەدەقە نەبێت. لە ئاینی ئیسلامدا بەخشینی زەکات بۆ ئەو کەسانە دیاری کراوە کە بڕێکی زۆر زێڕ و زیو پارە و دانەوێڵە و مەڕوماڵاتیان هەیە. بەهۆی ئەوەی تاوەکو ئێستا سندوقی کۆکردنەوەی زەکات داننراوە، نازانرێت بڕی زەکاتی ساڵانە لە هەرێمی کوردستان چەندە. لە مانگی ڕەمەزانیشدا ئەم ڕوکنە ئاینیە زیاتر جێبەجێ دەکرێت و هەژارانیش لەم مانگەدا زیاتر چاویان لە دەستی خێرخوازانە بۆ ئەوەی هاوکارییان بکەن. دڵشاد سەید عەلی، تۆڕی هەواڵی ژیان، سلێمانی.